دوای ئەوەی کە فەرمانی کارگێڕی گەڕاینەوە سەر پارێزگای هەڵەبجە بە فەرمانی سەرۆکایەتی هەرێمی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران ئەو فەرمانە ڕۆشتووە بۆ هەموو وەزارەتەکان، بەڵام گرفتەکە لەوێدایە کە بە حوکمی ئەوەی کە پارێزگای هەڵەبجە پارێزگایەکی تازەیە، زۆر لە فەرمانگەکان هێشتا نەکراونەتەوە بە تایبەتی بە ڕێوبەرایەتی گشتیەکان، و هەتا بە ڕێوبەرایەتی گشتیەکان لەوێ نەکرێتەوە. ئێمە ناتوانین ئەو فەرمانگانە بخێنە سەر ئەو پارێزگایە. بۆ نمونە تا ئێستا سەرۆکایەتی شارەوانی نەحی بەمۆ سەر بە بەڕێوەبەرایەتی کیشە شارەوانیەکانی گەرمیانە، لەبەر ئەوەی تا ئێستا بەڕێوەبەرایەتی کیشە شارەوانیەکانی پارێزگای هەڵەبجە نەکراوەتەوە. هەر بە هەمان شێوە بۆ نمونە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە تا ئێستا بە فەرمی دەست بەکار نەبووە، تا ئێمە بنکەی پۆلیسەکەمان بگەڕێنەوە سەر پۆلیسی هەڵەبجە. ئەوانە گرفتی زۆری بۆ دروست کردوین، بەڵام خۆشبەختانە بە ڕێز کاقوبا تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران تازە لێژنەیەکی پێکهێناوە بۆ چارەسەرکردنی ئەو گرفتانە بۆ ئەوەی تەواوی فەرمانگەکان بگەڕێنەوە سەر پارێزگای هەڵەبجە.